باوچی ئالا دەڵێت من زۆر جار کوفر دێت بە مێشکمدا چی بکەم باشە؟ براکەم کە تەنها بە مێشکدا هاتنە بەدەمدا هاتن نییە و بەکردەوە کوفرکردن نییە، ئەوە کارت سەهلە، کارت ئاسانە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵاة و سەلام دەفەرمێ: ئینە ئەڵاها تەجاوەزە لی عەن ئومەتی ما حەدەثەت بیهی ئەنفوسها ما لەم تەتەکەلەم ئەو تەعمەل. خوای گەورە لە ئومەتەکەی من بوراوە، لەو وەسوەسەی بە دڵیان دادێ کوفر بێ، شیرک بێ، هەرچی بێ، تاوەکو بەدەم نەیڵێن یا بەکردەوە نەیکەن، ئەوە خوای گەورە لەسەریان نانووسێ و محاسبەیان ناکە. بۆیە براکەم شەیطان دەیەوێ بێتاقەتت کە کە وەسوەسە بە دڵت دادێ و مەزانە نیشانەی کافر بوونتە، نەخێر، نەپی کافر دەبی، نەپی گوناهبارش دەبی، تۆ کەسێکی ئیمانداری شەیطان دەیەوێ خەفەتت بدادێ. بەڵام بڵێ ئەعوذ بالله من الشەیطان ڕەجیم و تفل لای چەپت کە لە شەیطان، و هەروەها بڵێ ئامنتو بالله، بڵێ قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد، و بڵێ بەئیزنی خوای گەورە لا دەچێت، و مادام بەدەم نەیڵێیت و بەکردەوەی نەیکەیت هیچ کێشەت نییە برای بەڕێزم. خوای گەورە بمانپارێزێ لە شەیطان و وەسائیل و حەبائل و شیراکی شەیطان. والحەمدو لله، وصلى الله وسلم على رسول الله.